نیشتمان، ئەی خاک و خۆڵی تۆکڵەی چاوانمە، نیشتمان، ناوی بەڕێزت هێزی ڕۆح و گیانمە، نیشتمان، ئەی بەربەیانت ڕۆشنی ئیمانمە، نیشتمان، ئێوارەکانت خەڵوەتی عیرفانمە، نیشتمان، قوربانی کوێستانت دڵی پڕ دەردی من، نیشتمان، حەیرانی گەرمێنت هەناسەی سەردی من. نیشتمان، سەرمەشقی بەرزی هیممەتە کۆماری تۆ، مەرکەزی زانستی و عیرفانە لادێ و شاری تۆ، نیشتمان، باغاتی فردەوسە هەموو گوڵزاری تۆ، عیززەت و فەخرە هەموو نەخشی دەر و دیواری تۆ، نیشتمان، ئەی شاخ و داخانت ئومێدی دڵ هەموو، نیشتمان، دەشت و بیابانت بەهەشتی ئارەزوو. نیشتمان، شەرتە کە تۆزی ڕێت بە ئەم دونیا نەدەم، شەرتە تا ماوم لە شەرتی گیانفدایی لا نەدەم، نیشتمان، شەرتە لە عەشقی پاکی تۆ سەر با نەدەم، شەرتە قەت گوێ بۆ ڕەقیب و وەسوەسەێ ئەعدا نەدەم، نیشتمان، ئەی فێنکی قەلبم شنەی کوێستانەکەت، نیشتمان، ئاوی. نیشتمان ئەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت. نیشتمان ئیحسانی تۆیە خوێنی باو باپیری من. هێزی شان و نووری دیدە و قودرەتی تەدبیری من. نیشتمان، گەر خوێنی من پاکە و حەراڵە شیری من، هەر لە سەر ڕێ خۆشەویستیی تۆیە بڕوا و بیری من. نیشتمان، دایم لە سەر ئاواتی بەرزی ناوی تۆم، خاترت جەم بێ، بەڵا گەردانی خاک و ئاوی تۆم. لاوی کورد ئەر پاکە شیرت هەستە وەک شێری ژیان ڕاکە مەیدان بۆ بەجێ هێنانی مافی نیشتمان ڕۆڵەکەی سوڵتان سەلاحودین نەخۆی گۆڵی کەسان. ڕوکنی ئیمان خۆشەویستی نیشتمانە بێگومان لاوی کوردم خۆت نەکەیتە داری دەستی دژمنت دژمنت نەتباتە مەیدان بۆ برای خۆ کوشتنت.